بۆ سبەینێ زووی ناوە سلەم دێ بە قورعان. بۆ سبەینێ زووی ئەمن چم لە تو دەوێ. ئارێ بەخوای. بۆ یانی ئەم مەوزوعە. نازانم چ لۆ یانی لۆ بەس ئەمن چم لە تو دەوێ. لۆ تو نارێ چم لە تو چ ئەتو چ لە من دەوێ. ئەجار ئەم تێگەیشتم ئەگەر ڕاست نەکردا باوە. ئێ باش لێ ڕای کاکەم دێ بەخوار. وەعد. ئارێ بەخوا. برۆ 120 تەکسیش پێدانە. ئێ کورە دێ بەخوار وەڵا هەزار کەس لەو ڕادەگری. لە 1000 کەس ڕادەگری چێ خەرک ئێستا لە 120 دەڕواتە 100 بە قورعان بە قورعان لە قوچە پلباس بی دەگەڕێتەوە. ئەوە ئارێ وەڵا خەرگەمی خۆش دێ. ئارێ وەڵا قسە خۆڕێ. غەڵەتی. کوێ؟ غەڵەی بەخوای غەڵەی. غەڵەمە؟ ئارێ. ئۆی کۆرە هەر ئەو قسە توش لەوانەیە داد ناکە. بەیانی باشمان نەکرد. برا ئەمڕۆ دەکەین ئەمڕۆ نایەوێت. وەڵا. ساتان باجەکە بەخوام. ویستی تەسجیلی بکە. کەرشێرە مراش تەگا ڕۆی. پوشێک لە مسارەژی دەرپەڕ بەجاوی کە گوت وی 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 ئەدەمرە وەڵای. بابە ڕۆێ وارێ چەندی گازەکەم من گۆچی ژێ مردم مندی بە پشتم پانادار برێ ماخانەری نەم گازکەم حەیران حەیران ئەنام. بەسە بەسە. پێکەینما بەس کاک وەڵای مێشکمان پەشیمان دەبم شتێرێم برێ. ئەی کاکە دەورە خۆ بگرە دا تۆ ئێدە باشە خۆ بگرە درتون دەبی. چ بخۆین؟ ئەمە کاپتنی خۆین؟ ئێ چ بخۆین؟ جارێ ئەوە دە کاپتن فەقیر وا ڕاوەستای چم ئەوە خێ برای مردیە خێ برای مرد کا ئەوکەی وام برسیمە کاکە بەخوای. وەرە کسکان کاکە کسکان چۆ؟ زارا؟ والله 500 پێ نییە. لۆ لۆ پێزارەکەی نادەی لۆ. ئەدی کۆت بە جواب بینم. ئەدی کۆت بە جواب بینم. ئەدی کو سەر تەبیعەتی تو نەگرم. بس سەرەکەی. ها بدا بدا بدا. چنە مەزبەعی؟ چنە مەزبەعی؟ ها؟ نا کوڕم نا ئەوە نە ناوسی ئەوە چێوە دانێوە دای برن کردی دەرێ پێدا دەکەم دانێ نا نا دەچینە مەزبەعی لۆ بەرد دەدا بەرد دەدا.